عەربانەیەکت گرتووە بە دەستەوە و ئەچوویتە ژوورەوە. چیم پێویستە؟ شتێک دروست دەکەیت یا میوانت دێت یا ئەچن بۆ سەفەر یا ڕێکەوێت چەند کەسێکن ئەچن بۆ بۆ سەیران، ئەو ئەو کارەیان ناوە بە تۆ چۆ شتەکانمان بۆ بکە. چی چیم پێویستە بۆی لەلای کێ بیکڕم باشە چەند بکڕم چەند پارە لەگەڵ خۆم بەرم چی بە چی بچم بە تەنیا بڕۆم یا لەگەڵ کەسەوە یانی تۆ ئەمانە هەمووی هەمووی پلانی بۆ دانێی لەوانەیە لەوانەیە لە لە لەلای کێ بیکڕم بەرەو ڕووی بەرەو ڕووی کابرا ئەڕۆی کە بچی بیکڕی لەپڕ کەسێکی خزمت تەلەفونت بۆ کە نەوەڵا مەچۆ بۆ لای ئەو بەخوا بچۆ بۆ لای ئەوی کە بیکڕە باشترە سەیرەکەی ڕێگاکە دەگۆڕی ئەچیت بۆ لای ئەوی کە بەس ئەمە لای ئۆتیزمێک کار ناکات تۆ پێو تۆ بچۆ بۆ لای ئەو کەسە تەواو لای ئەو کەسەیە ئیتر تا ئێوارە تۆ بڵێی بڕۆ بۆ لای فڵانی کوڕی فڵان شتی وا نیە لەبەرئەوە ئەمە کێشەکەیە کە کە ئەڵێم پلان نیە و یا لەلای کێ بوو چەند پارە لەگەڵ خۆم بەرم تەواو تۆ بە ئۆتیزمێک کە لە ماڵەوە قایمەیەکت بۆ کردووە شیر بکڕە شیرەکە خەست نەبێت نیوە بێت یەک یەک پاکەت بکڕە دوو مۆز بکڕە کیلۆیەک گۆشت بکڕە یانی تۆ قایمەکە بە جۆرەی ئەو قایمەی ئەو ئەچێتە ئەو شوێنە شتەکان ئەکڕێت بۆ بۆ جاری وا هەیە من خۆم کە ئەچمە بازاڕ لەپڕ سەیرەکەم شتێک لە لە سوپەر مارکتەکە هەرزان کراوە ئەڵێم نەوەڵا با ئەویش کڕم مەجموعە شتی کەیەنەوە جارێ وایە مۆ خێزانەکە ئەڵێ باشە خۆ ئەوانەی لە قایمەکەیان نەبوو هەرزان بووە ها چاو لێ تۆ شتیش زیایە ئەتوانی بکڕی بەس ئۆتیزمێک لەبەرئەوەی کە ئەم پلانە دوا بۆ داناوە و پلانەکە خۆیشی بەم شێوەیە وەری گرتووە لەوە زیاتر ناتوانێ و ئەوەی چیت پێوتووە دەقا و دەق ئەو شتەو بۆ ئەکڕێ و بۆ دەهێنێتەوە. ئەوە هەنگاوەکانە، هەنگاوی یەکەم کە ئەڵێ ئەچم ئەو شتە ئەکڕم، هەنگاوی دووەم هێناوتەتەوە ماڵەوانێ جیایەکەیتەوە ئەوەی پێویستی تەبانی ئەچن بۆ سەیرانەکە گۆشتەکە ئەڵێی بۆی خراپ نەبێ ئەیخەیتە سەلاجەکەوە نازانم شتەکەی کە دەرمانی پێوە ئەکەی یانی هەنگاو بە هەنگاو تۆ چی ئەکەیت تا ئەو ڕۆژەی شتەکان ئەخەنە سارەکە و تا دای ئەگرن ئەچن لە سەیرانەکەدا هەنگاو بە هەنگاو تۆ جێبەجێ ئەکەیت و ئەڕۆی لەگەڵیا بەڵام ئەم هەنگاوانە هیچی لەلای ئۆتیزمێک کار ناکات کە کە نەیتوانی هەنگاوی یەکەم بکات کە نەیتوانی چۆن بچێت شتەکان بکڕێت قایمەیەک دروست کا بچێت ئەوەی کە پێویستیانە لەبەرئەوە هەنگاوی دووەمیش ناتوانێت بکات سێیەمیش ناتوانێت چوارەمیش ناتوانێت پێنجەمیش ناتوانێت لەبەرئەوە یانی هەمووی زەربێک بێنە بەسەر پلانەکە و ئەبێت چی بکەین من و تۆ جارێکی کە ئەو پلانەی بۆ دابنێیت وەرە ئەچی بۆ ئەم سۆپەر مارکتە ناوەکەی ئەمەیە لە لەو شوێنەیایە شیر بچۆ لای شیرەکان ئەو شیرەم بۆ بکڕە کە لە سا دە چەورەیە ئەو شیرەمان بۆ بێنە لە سا پانزەیە ئەوەت بۆ ئەهێنێ دوو دانە بێنە سیان بێنە بۆ دەیەنێت ئەو بۆ یانی مەبەستم ئەوەیە تۆ ئەبێت سەر لەوێ پلانی بۆ بکەیت تۆ ژینا خۆی پلانی نییە ئەو شتانە ئەمانە ئەمەی فرمان و ئەرکی بەشەکان بیخوێنەوە حەزەکەم ئەگەر یا بیشی نووسن ئەبێتە هۆی گرفتی ئەم شتانە لە لای مناڵ ڕۆژانە کە جۆمان لێ یەکەم جار کە باسم کرد بینراوەکان ئەم بەشیان پێ پەیوەستە بە بە فەرمان و ئەرکی بەشەکانەوە توانای چالاکیکردنی نابێت توانای گۆڕینی لە یاریەکەوە بۆ یاریی کە نابێت توانای پلاندانانی نابێت توانای جێبەجێکردنی پلانی نابێت توانای نابێت بۆ دۆزینەوە و چارەسەری بۆ کێشەکانی گرفتی لە شتەکانی ڕۆژانەدا، دانیشتن، ڕۆشتن، نووستن، جل، جل لەبەرکردن، هەڵبژاردنی جل، جلوبەرگ. ئەو زانیاری وەری دەگرێت ناتوانێت شی بکات و کاری پێ بکات، توانای پەیوەندی کۆمەڵایەتی نابێت. ئەها چاو لێ هەمووی هەمووی پەیوەستە بە چیەوە بەم بەم بەشایانەوە. یانی تۆ ئەڵێی ئەڵێی مناڵەکە ناتوانێت دەم و دانی بشوات یا مناڵەکە ناتوانێت بچێت بۆ تەوالێت یا مناڵەکە ناتوانێت جلەکانی خۆی بگۆڕێت ئەوە نازانێت چۆن دەست پێ بکات نازانێت لە لە پێشا گۆرەوێکە لە پێشا دەرپێکەی ژێرەوە دوای فانیلەکە دوای کراسەکە دوای ئەونجا فانیلەکە نازانێت ئەمانە ورد ورد من و تۆ بێ لە لە خاڵی سفرەوە هەمووی بۆ بکەین کە چۆن لە پێشا کامەیانەکە تا دوای کە ئەکاتە پێڵاوەکەی و قەیتان بەستنەکە و قەمسەڵە لەبەرکردنەکە یا گەر پێویستیش بوو چەترێکیش بگرێ بە دەستیەوە باران بوو یانی ئەمانە هەمووی ئەبێ تۆ بە ڕەسم بۆی شیکەیتەوە تا ئەگاتەوەی کە ئەیهێنیتە دەرەوە و ئەچن ئیشەکە ئەکەن. ئەگەر تەسویریشی کەن لەوە چێ باشتریش بێت. تەواو باش. ئەمە یەکێکە لەو شتانە، ئەمە یەکێکە لەو کە لەو کێشانەی کە ڕۆژانە ڕووبەڕوو دەبێتەوە. باشە بە مناڵێک ئەڵێ، بە مناڵێکی ئۆتیزم ئەڵێ یاریەکانت کۆکەرەوە، یاریەکانت کۆکەرەوە، چۆن کۆی کاتەوە؟ کامیان بخاتە جۆ، کامیان بەجیا دابنێ، کامیان بکاتە کام سەبەتەوە؟ یعنی ئەمە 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 کێشەکەیە کە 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 پەیوەستە بە فەرمان و ئەرکی بەشەکان. لە ئەو مناڵەکە ئەگەر ئەگەر ئەمە ببینێت تووشی تووشی ئەنواع حاڵەت دەبێت. هەر ئەوەشە کە نایکات، هەر ئەوەش بۆچی نایکات کە ناتوانێت و نایشزانێت چۆن دەست پێ بکات. کاتێک تۆ فێرت کرد دەست پێ بکات، پلانت بۆ دانا، وەرە سیارەکان ئەخەینە ئەم سەبەتەیەوە، تۆپەکان ئەخەینە ئەم سەبەتەیەوە، شتەکانی کە کە ورچە و شتەکانی کە ئەخەینە ئەم سەبەتەوە، ورد ورد هەمووی لەگەڵا کرد، پلانەکەت بۆ دانا و بە ڕەسمەوانێ هەمووی خاتە جێگەی خۆی. جارێکی کەش فێری ئەکەی، فێری ئەکەی، ئەگەر دەری هێنایەوە، ئەم ڕۆیەوە یاری بە ورچەکان کە ورچەکانی دەرهێنایەوە، بڵاوی کردەوە، خۆی ئەزانێ کە ئیتر پلانەکەی لەلایە، ورچەکان ئەکات و سەبەتەکەی خاتە ناوی ئەوی کە دەبێنێ. هەر ئەوەی بوو دوێنێ کە باسم کرد، ئەو دۆڵابەی کە دایانی سەبەتەکانی تیایە کە کولیەکی تیا شتی خۆی تیایە، هەر ئەوەیە تۆ تۆ مێشکی مناڵەکە تۆزێ بەتاڵەکەی، مێشکی مناڵەکە لەو جەنجاڵی و دەنگە دەنگ و ئاژاوەی کە تیایەتی و نازانێ چی بکا بۆی ڕێگەخەیتەوە. ئەگەر ڕێک نەبێت ئەمە شتە قەت بوون خۆ ناکات. یعنی تا ئێوارە تۆ لە ژووری خۆتەوە هاوار کە بە مناڵەکە بڵێ لە ژوورەکەی وتووە یارەکانی بۆ کەرەوە وەرە کاتی نانخواردنە، وەڵات بڵاوتریش یەکات و نەکۆی کاتەوە، چونکە نازانێت چۆن. یا تۆ مناڵێکی ئۆتیسم جلەکانی لەبەر بکە، پێڵاوەکە دەپێکە، ئەمە بکە، ئەو بکە، هیچی نازانێت. سەر لەوێ هەمووی پەیوەستە بەم فەرمان و ئەرکی بەشەکان کە ئەبێت ئێمە لە هەموو شتێکا پلانەکەی بۆ دابنێین. ئەمەش عەینی شتە. تۆ کە هاتی ئەم سەبەتانەت لەلا بوو، تەواو ئەمە جێی دەرپێکانتە، ئەمە جێی کراسەکانتە، ئەمە جێی پێڵاوەکەیە، فێرە بێ مناڵەکە. بەس کە فێرمان نەکرد، مناڵێکی ئاسایی فێر ئەبێت، چەند جارێک پێت وت و کردی لەبەر چاویا، لاسایی دەکاتەوە. یعنی من جاری وا بینیومە کچەکە بچکۆلەیە، 2 3 ساڵە یا 4 ساڵە، سێرەکی دایکی کاچێ جلەکانە خاتە غەسالەکەوە، لەگەڵ ئایکا یەکێکە لەگەڵ ئایکا یا دەرێ یێنێ یا دایکی چۆن چۆن قەیانەکایش حەزەکە قەیکا و دایکی. یعنی مناڵی کە فێر ئەبێ بەو بەو شتانی کە لاسایی دایک یا باوک یا چواردەورەکەی کاتە شتەکان فێر. بەس مناڵێکی ئۆتیزم لەبەر ئەوەی لاساییکردنەوە ئەو بەشێکە کە پەیوەستە بە لاساییکردنەوە لای ئەو چالاک نیە و سستە، ناتوانێت شتانەکە، هەر لەبەرەوەی من وتووە گەجاریچکە بۆی چالاکەینەوانێ و بۆی ڕوونکەینەوە و بۆی ئاسان کەین کە مناڵەکە وەکو مناڵێکی ئاسایی شتەکان بکات. ئەمەیان بەشی دووەمەکە تەواو ئاشکرایە بۆتان، پرسیارێک نییە. حەزەکەم با نەڕوات، ئەگەر پرسیارێک هەیە بیکەن، چونکە جارچکە ناگەڕێمەوە سەر. پرسیارێک سەبارەت بە خواردنێ. بەس خوا حەزم لە دەنگ و تەکنیکێ. چی پەیوەندییەک هەیە لە نێوان مناڵی ئۆتیزم و خواردن؟ سەعادەتەن هەر تۆ کەسێکی ئاسایش تووشی نەخۆشییەکە بێت، چێتە لای دکتۆرێک کۆمەڵە خواردنی لێ مەنعەکا، کۆمەڵە خواردنی کەی بۆ دیاریەکە. تا ئێستا چی خواردنێ نەدرێت بە مناڵی ئۆتیزم باش، یان چی پێ بدرێت باش؟ حەزەکەم جوابی پرسیارەکەت بەم و بەس دەرئەچم لە شتەکە. بەڵێ. چونکە من ئەمەی کە ئێستا لێرەی کەم فرمان و ئەرکی بەشەکانە سێ تێوریە، نامێ بچمە شتیکە، بەس لە کاتیشتا جوابی ئەو نەدەیەوە. باشە؟ تیۆری سێهەم، تیۆری بیر و هۆش. لە هەموو کەسێکە، لە هەموو مناڵێکە ئەم تیۆریە چالاکە. مناڵەکەی بینی دایکەکەیەک بی ئەڵێ بۆ دایکی پێیەکەنێ، ئەڵێ بۆ پێیەکەنی، یا شتێکە بێت پرسیارەکە بۆ ئەو بێ، بۆ ئەو بێ، بۆ ئەو بێ. یعنی حاڵەتێک هەیە لە مناڵەکە کە لە مێشکە ئەتوانێت و وەریشی گرتووە ئەم شتانەی کە ئەتوانێت جیای کاتەوانێ دایکی پیازەکەی دایکی پیاز ئەچنێت ئەم گریانەی کە ئەیکا هی پیازە هی ئەوە نیە کە دایکم بێتاقەتە یا دایکی لە ژوورەکەی کێ دەستی کردووە بە گریان ئەچێ بە دایکی ئەڵێ دایە چ شتێک بووە ئەمەیان حاڵەتێکی کەیە یانی هەموو حاڵەتەکان پێکەنینەکان ئەناسێتەوە گریانەکان ئەناسێتەوە و ئەزانێ چۆن چۆن ئەو هەست و سۆزەی بەرامبەرەکەی بخوێنێتەوە هەر ئەوەیشە کە ئێمە ئەیبیستین ئەڵێ ئۆتیزمێک ناتوانێ هەست و سۆزی کەسانی بەرامبەری بخوێنێتەوە و نایشتوانێت بۆ هەست و سۆزی خۆی بۆ کێ بۆ کەسانی کە دەرببڕێ یانی تۆ وەرە مناڵێک بۆ بۆ هەست کات بۆ هەست کا کە کە یەکێک شەقی تێڵا ئەڵێ ئازارم یەت یا هەست بە ئازاری ئەوی کە ئەکا بۆ ئۆتیزمێ هەستی پێ ناکات هەمووی ئەوەیە کە ئەم بەشە چالاک نییە ئەم بەشە سستە لەبەرو دەور نابینێ هەر ئەوەیشە مناڵی ئۆتیزم توانای چی نییە توانای هاوڕێ دروست کردنی نییە چونکە نازانێ چی پێ بڵێ نازانێ چۆن قسەی لەگەڵ بکات نازانێ چۆن لێی تێبگات نازانێ باسی چی بکات یانی ئەمە ئەمە کێشەکەیە یانی تا ئێستا تا ئیستا زوربەی ئەو گەورانە کوڕ و کچەکان کە لێیان ئەپرسی نازانن وشەی خۆشەویستی یانی چی کەلیمەی خۆشەویستیەکەی چۆن بۆ شی ئەکەیتەوە و چۆن لە کەسەکەی بەرامبەری بگەینە کە بڵێ من خۆشم ئەوی نازانن هەر ئەمەیە کە بیستیت ئەڵێ مناڵەکەم وەڵای قەت نایەتە باوەشم مناڵەکەم عەتفی نییە بۆ من مناڵەکەم لە من تێناگا مناڵەکەم وا ئەکا یا لەگەڵ مناڵی کا یاری ناکا ئەمە ناکا هەمووی عیلاقەی بە تیۆری بیر و هۆشەوەیە کاتێک ئەم ئەم تیۆریە ئەم تیۆریە ئاسان کرد لەلای مناڵەکە بۆ مناڵەکەت ڕوون کردەوانێ ئەم گریانەی کە ئێستا لەلای لەلای پیازەکەی هی ئەوەیە و ئەم گریانەی دایکیشت ئەمەیە دایکی ئەمڕۆ لە فڵان شوێن براکەی حاڵەتێکی تووش بووە لە خەستخانە کەوتووە دایکە بۆی بێتاقەتە ئەو کاتە تێئەگا کە دایکی بۆچی ئەگری و لە گریانەکەیشی تێئەگا بەس تۆ ئەگەر ئەمانە نەبوو نەتکرد بۆی دایکەکە پرسیار دایک مناڵەکە نا پرسیاریش لە دایکی ناکا بۆچی ئەگری بۆچی پێئەکەنی هیچ پرسیار بەس تۆ گەر خۆت بۆت ڕوون کردەوە لە مەک لە سەنتەرەکە بێت یا لە لە ماڵەوە بێت دایکەکە بۆی ڕوون کردەوە گریانەکەی من ئەمە مەوزوعەکەی ئەو کاتەش لێی تێگا ئەژنا ئەژنا کە ئەڵێن ئەڵێن مناڵی مناڵی ئۆتیزم عەتفی نیە عەتفی هەیە عەتفی هەیە بەس چێ تێناگا لە شتەکە تێناگا بێ من تۆ جارێکە وای لێ بکەین تێبگاتەوە تێبگا لە جۆری پێکەنینەکە، تێبگا لەوەی کە چۆن چۆن دوو کەس کە کە یەکتریان خۆشوێ دوو کەس یاری ئەکەن چۆن یاری ئەکەن، چی بە یەکتری ئەڵێن، چۆن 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 لەوەی کە ئەگەر ئەگەر مناڵێک بێتاقەت بوو حەزی لە یاریەکە نەکرد چۆن پێی بڵێ بۆچی بێتاقەتی حەزی لە یاریەکە نیە، ئەمانە هەمووی تێناگا. ئەبێ ئێمە سەر لە نوێ مانەی هەمووی بۆ چاکەینەوە بە جۆرەی چی؟ بە جۆرەی ئەو پلان و ڕێکخستنانەی کە مناڵەکە وەکوو کە وتم بی گوزەڵەکەی کە هێنامان هەمووی بەم شکڵانە ئەتوانی تۆ جارێکی کە فرمێسکەکە، پێکەنینەکە، سۆزەکەی کە خۆی دەری ببرێت بۆ بۆ کەسەکەی بەرامبەری یانی پێم بڵێ چ مناڵێکی ئۆتیزمت بینیوە ئازاری ببێ بڵێ ئازارم هەیە کەستان بینیوە؟ کەستان بینیوە بێ بڵێ بڵێ دایکە ئەمڕۆ من سەرم یەشیەت یا یا سکم یەشیەت یا ئەوم شوێنم یەشیەت نییە سەیرەکەی لە لە مەکتەب یا لە سەنتەرەکە یەک شەقیان هەڵاوە عالەمەی شین شین بۆتە وانیە بەڵام هەر باسیشی ناکەن لەوانەیە یەک دنیایەکیشی بێت هەمووی سەبەبەکەوێ کە ئەم ئەم بەشە چالاک نییە ئێمە بێ ئەمانە کە هەمووی ئەو ڕسمانە پیشان ناکە یاساکان لە لە مەکتەبەکە لە سەنتەرەکەیە گاز گرتن نابێ بکەی شەختێڵان نابی ئەمە بکەی ئەمە هەمووی چییە هەمووی ئەوەیە کە تۆ جارێکی کە ئەم بەشە چالاکەکەیتەوە تێئەگا بۆچی گاز نەدرێ؟ تێئەگا بۆچی شەق نەهاوم؟ تێئەگا بۆچی لە لە ڕەفیقەکەم نەیەم؟ تێئەگا بۆچی دەست نەکێشم بە دیوارەکەیا؟ هەمووی لەوانە تۆ بۆت ڕوون کردەوە تێئەگا. وازحە ئەمەیش؟